سڵاوتان لەبێت وەم کاتتان باش بینەرانی خۆشەویستی تلڤیزیۆنی کۆمەڵە بە گەشتی هەوڵەکانی سەرلەبانی ڕۆژی سێشەممە هاتوومەتەوە خزمەتان سەرەتا سەردێڕی گرنگترین هەواڵەکان. کۆبوونەوەی خانەنشینکراوانی مخابرات لە کرماشان و چەند شاری ئێران، دەست بەسەرکردنی 4 هاوڵاتی لە مەهاباد، پیرانشار و شنۆ، ڕێپێوانی دانیشتوانی کانتۆنی ئافرین دژ بە داگیرکەران، راپۆرتی ماڵپەڕی تجارەت نیوز لەسەر ئاماری بێکاری لە ئێران، راپۆرتی جاوید ڕەحمان لەسەر پێشێلکردنی مافی مرۆڤ لەلایەن کۆماری ئیسلامی، واگیان لە دەستانی 8 ژن و منداڵ لە هێرشی پاکستان بۆ سەر ئەفغانستان. درێژەی هەواڵەکان. کۆبوونەوەی خانەنشینکراوانی مخابرات لە کرماشان و چەند شاری ئێران. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە خانەنشینکراوانی مخابرات لە کرماشان و چەند شاری دیکەی ئێران دژ بە جێبەجێ نەکردنی داخوازیەکانیان خۆپیشاندانیان کرد. بەپێی راپۆرتەکان خانەنشینکراوانی مخابرات لە شارەکانی کرماشان، هەمەدان، ئەردەبیل، ئەهواز، عراک، تەورێز، ئیسفەهان، خوڕەماباد و بروجێرد لە ئاستۆخی خراپی مەعیشەتی ناڕزایەتیان دەربڕیوە. خانەنشینکراوانی مخابرات خوازیاری چوونە سەرەوەی ئاستی حەقدەست و مەزایە بەکردەوە دەرهاتنی گەڵاڵەی هاوسان سازی حەقدەست و دابینکردنی بیمەی دەرمانی بوون. کۆبوونەوەی دادخوازان لەسەر مەزاری ئازیزانیان لە بەهەشت محەممەدی سنە. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە بنەماڵەی گیانبەختکردوانی شۆڕشی ژینە لەسەر مەزاری ڕۆڵەکانیان کۆبوونەوە و سفرەی نەورۆزیان لەسەر گڵکۆی ئازیزانیان ڕاخست. بەوتەی سەرچاوەکانی هەواڵ بنەماڵەی گیانبەختکردوانی شاری سناوی ڕاینوێکردنەوەی پەیمان لەگەڵ ئاواتی ڕۆڵەکانیان بۆ جارێکی دیکە دووپاتیان کردەوە کە دادخوازی خوێنی بە ناحەق ڕژاوی ڕۆڵەکانیانن و تا ئەو کاتەی تاوانباران سزا نەدرێن دەست لە تێکۆشان هەڵناگرن. لا هەواڵێکی دیکەدا دایکانی شۆڕشی ژینە لە شاری بۆکان بە بەدەستەوەگرتنی مەشخەڵ و گوڵی سوور ئاگری نەورۆزیان داگیرساند و دامینە دایکی نەمر شەهریار محەممەدی هیوای سەرکەوتن و ڕووخانی کۆماری ئیسلامی لە ساڵی تازەی خواست. چالاکی ژینگە پارێزان لە ناوچەی لەیلاخ و گوندی نگڵ لە مەریوان. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە دانیشتوانی ناوچەی لەیلاخی سنە هەڵمەتێکی خاوێنکردنەوەی سروشتیان بەڕێوە بردو ئەندامانی ئەنجومەنی سەوزی چیای مەریوان لە گوندی نگڵ ژینگیان لە زبڵ و پاشمەوە پاک کردەوە. بە پەیزانیاریەکان ئەنجومەنی سەوزی چیای مەریوان بە دروشمی نەورۆزانەمان ژینگەیەکی خاوێنە هەڵمەتی پاکردنەوەی سروشتی گوندی نگڵ و گوندەکانی ناوچەی هەورامانیان دەست پێ کرد و داوایان لە خەڵکی ناوچەکە کرد پەیوەست بە و هەڵمەتە ژینگەیە بن. لەلایەکی دیکەوە ژینگە دۆستانی ناوچەی لەیلاخی سنە سروشت و ناوچە گشتیەکانیان لە زبڵ و پاشماوە خاوێن کردەوە و داوایان لە حاونیشتمانیان کرد لە ڕۆژانی پشودانی نەورۆزدا پاک و خاوێنی ژینگە ڕابگرن. دەست بەسەرکردنی 4 هاوڵاتی لە مەهاباد، پیرانشار و شنۆ. ڕۆژی یەکشەممە 27 ڕەشەمە هێزە ئەمنیەکانی حکوومەت 4 هاوڵاتیان بەناوەکانی حەمزە حەسەن مەلا و کەماڵ گڵاوی ئازەر لە مەهاباد، ماردین گاگەشی تەمەن 15 ساڵ لە پیرانشار و فەخرەدین ئەحمەدی لە شنۆ دەست بەسەر کرد. بەپێی راپۆرتەکان هێزەکانی حکوومەت بە مەبەستی ڕێگری لە بەڕێوەچوونی مەراسمەکانی نەورۆز هێرشیان کردوەتە سەر ماڵی حەمزە حەسەن مەلا و کەماڵ گڵاوی ئازەر لە گوندی جافراوای مەهاباد و ئەو دوو هاوڵاتیان دەست بەسەر و بۆ گرتوخانەی پاسگای خاکپور گواستۆتەوە. لەلایەکی دیکەوە هێزەکانی ڕژیم لە پیرانشار مێرمنداڵێکی تەمەن 15 ساڵیان بە ناوی ماردین گاگەشی بەبێ بەڵگەی قەزایی دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار گواستۆتەوە. لە شاری چنۆش هێزە ئەمنیەکان شارۆمەندێکیان بە ناوی فەخرەدین ئەحمەدی بە تونند و تیژیەوە دەست بەسەر کردووە و زانیاریەک لەسەر چارەنووسی لەبەردەستانی. ڕێپێوانی دانیشتوانی کانتۆنی ئافرین دژ بە داگیرکەران. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە دانیشتوانی کانتۆنی ئافرین پاش 6 ساڵ زوڵم و زۆری دەوڵەتی تورکیە و گروپە ئیسلامگەراکان ڕژانە سەرشەقام و خوازیاری دەرکردنی داگیرکەران بوون. بە پێڕاپۆرتی میدیاکانی ڕۆژاوای کوردستان
سەدان کەس بە بەدەستەوەگرتنی شاخەی زەیتون و وێنەی عەبدوڵڵا ئۆجەلان دەژبەهێزەکانی تورکیە و گروپە ئیسلامگەرەکان دروشمیان بەرز کردەوە. شاری ئەفرین لە 18 مارسی ساڵی 2018 پاش 58 ڕۆژ بەرگری بێوێنەی کچان و کوڕانی ئەو شارە لەلایەن دەوڵەتی تورکیە و ئیسلامگەرەکانی تەحریری شام داگیر کرا. لە ماوەی 6 ساڵی ڕابردوودا بە هەزاران هاوڵاتی کورد هاوارە بوون و بە دەیان کەسیش دەست بەسەر و بێسەر و شوێن کراون. بەڕێوەچوونی مەراسمی نەورۆز لە ئوردوگای ئاوارەکانی مەخمور. شەوی یەکشەممە 27 ڕەشەمە دانیشتوانی کەمپی پەنابەرانی مەخمور مەراسمێکی شکۆداریان بە بۆنەی هاتنی نەورۆزی کوردەواری بەڕێوە برد. بەپێی راپۆرتەکان 150 قوتابی بە بەدەستەوەگرتنی مەشغەڵ وشەی نەورۆزیان نووسی و بەشدار بووان بە بڵاوکردنی مۆسیقا و هەڵپەڕکێ پێشوازیان لە نەورۆز و بەهاری سەرکەوتن کرد. شانی باسە کە لە ڕۆژانی ڕابردوودا هەر 4 پارچەی کوردستان گۆڕەپانی مەراسمەکانی نەورۆز بووە و ملیۆنان کەس بە لەبەرکردنی جلوبەرگی کوردی و داگیرسانی ئاگر هاتنی سەری ساڵیان لە هەموو کوردستانیان پیرۆزبایی کردووە. داخوازی دەیان چالاکی سیاسی بۆ ئازادی مەریەم ئەکبەری مونفەرەد. زیاتر لە 60 بەندکرانی سیاسی و چالاکی مافی ژنان لەگەڵ نزیک بوونەوە بە نەورۆزی 1403 لە نامەیەکدا داوایان لە دەستگای قەزای ڕژیم کرد بە زووترین کات مەریەم ئەکبەری مونفەرەد ئازاد بکات. مەریەم ئەکبەری مونفەرەد زیاتر لە 14 ساڵە بەبێ 1 ڕۆژ مەرەخەسی لە زینداندا بەند کراوە. ناوبراو پاش ڕووداوەکانی عاشوڕای مانگی بەفرانباری 1388 هەتاوی دەست بەسەر و لەلایەن لەقی 15 دادگای انقلابی تاران بە سەرۆکایەتی قازی سەڵەواتی بە 15 ساڵ زیندانی تەعزیری مەحکوم کرا. واژۆکارانی ئەو نامە نووسیانە کە مەریەم لە 19 ڕەشەمەی ساڵی 99 هەتاویەوە بۆ زیندانی سمنان دوور خراوەتەوە. لەو ماوەیەشدا بەهۆی پشتیوانیکردنی لە شۆڕشی ژینا بە 3 ساڵ زیندانی دیکە مەحکوم کراوە. راپۆرتی ماڵپەڕی تجارەت نیوز لەسەر ئاماری بێکاری لە ئێران. ماڵپەڕی تجارەت نیوز ڕۆژی یەکشەممە 27 ڕەشەمە لە راپۆرتێکدا ڕایگەیاند لێکۆڵینەوەکان نیشانیان داوە کە نرخی بەشداری ئابووری و شاغڵبوونی ژنان لە ئێران بە بەراورد بە ساڵانی ڕابردوو دابەزیوە لە حاڵێکدا بەهێزبوونی ژنان لە بواری ئابووریدا بەواتای بەهێزبوونی ئابووری وڵاتە. بەپێی ئەو راپۆرتان نرخی بێکاری جەمعیەتی تەمەن 18 ساڵ و زۆرتر 16% بووە. نرخی بێکاری ژنان 27% و پیاوان 13% تۆمار کراوە. ئەو ئامارانە پیشانی دەدەن کە نرخی بێکاری ژنان دوو هێندەی پیاوانە. جیا لە دۆخی فەرەنگی ئێران ژنان لە بازاڕی کاردا لەگەڵ ئاستەنگیەکی زۆر وەکو ڕێگەنەدانی بنەماڵەکانیان، هەبوونی منداڵ، جیاوازی جنسیەتی و حەقدەستی کەمتر بەڕێڕوون. دۆخەکە بە جۆرێک سازماندراوە کە ئەگەر تەنانەت نرخی شاغڵبوونی ژن و پیا و بەرابەریش بێت، ژنان ئیمکاناتێکی کەمتریان بۆ گەشەکردن هەیە. کوژرانی ژنێک لەلایەن هاوسەرەکەیەوە لە مەشهەد. ڕۆژی یەکشەممە 27 ڕەشەمە پیاوێک لە شاری مەشهەد هاوژینەکەی لە پێشچاوی دووکچەکەی بە زەربەی چەقۆ کوشت. کاتژمێر 2 پاشنیوەڕۆی ڕۆژی یەکشەممە پیاوێک لە شەقامی حەفدەی شەهریوەری شاری مەشهەد بە بیانووی کێشەی خێزانی هاوژینەکەی لە پێشچاوی دووکچە منداڵەکەی بە چەقۆ کوشتووە. بە وتەی پۆلیس بکوژەکە بە ناوی ئەمیر بۆ ماوەی 24 ساعت لەسەر تەرمی ژنەکەی دانیشتووە و دوو کچی تەمەن 4 و 6 ساڵەکەی لە شۆکدا بوون کە بە فەرمانی قازی ڕادستی بێهزیستی و پزیشکی دەروونناسی کراوە. راپۆرتی جاوید ڕەحمان لەسەر پێشێلکردنی مافی مرۆڤ لەلایەن کۆماری ئیسلامی. لە 55مین کۆبوونەوەی شۆڕای مافی مرۆڤی نەتەوەی گرتووەکان لە ژێنەفی سوئیس، جاوید ڕەحمان راپۆرتێکی تایبەتی ئەو ڕێکخراوە لە کاروباری ئێران راپۆرتی خۆی لەسەر وەڵام نەدانەوەی کۆماری ئیسلامی بە پێشێلکاریەکانی لە بواری مافی مرۆڤدا بڵاو کردەوە. لەو کۆبوونەوەدا کە ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە بەڕێوەچوو، گەڕای بەشداری نێونەرانی وڵاتانی جیهان دەیان ڕێکخرا و چالاکی مافی مرۆڤی ئێرانی و نێودەوڵەتی و هەروەها ژمارەیەک لە بریندارانی شۆڕشی ژینا کە چاویان لەدەستاوە تێیدا بەشداریان کردووە. جاوید ڕەحمان لە بەشێک لە راپۆرتەکەیدا باسی لە پارێزراوبوونی تاوانباران کرد
و وەڵام نەدانەوەی کۆماری ئیسلامی بە کۆمەڵگای جیهانی سەبارەت بە پێشێلکاریەکانی لە بواری مافی مرۆڤدا وەکو هەڵس و کەوتی بەردەوامی ڕژیم ناوبرد. ناوبراو هەروەها ئاماژەی بە دەستدرێژی سێکسی بۆ سەر بەندکراوان، گوشار و هەڕەشە لە بنەماڵەی دادخوازان، کوشتنی 48 بۆ 60 منداڵ لە بزوتنەوەی ژینە، ئێعدامی منداڵان و ژنان، هەروەها ئاماری سەرنجڕاکێشی ئێدامەکان کرد و دەستخۆشی لە بوێری و ئازایەتی ژنان و پیاوانی ئێران بۆ درێژەدان بە خەباتیان بۆ گەیشتن بە مافەکانیان کرد. خۆپیشاندانی خەڵکی کوبا دژ بە نەبوونی خزمەتگوزاری. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە سەدان شارۆمەندی کوبایی لە شاری سانتیاگۆ دژ بە دۆخی خراپی ئابووری و نەبوونی خزمەتگوزاری خۆپیشاندانیان کرد. بەپێی راپۆرتەکان شارۆمەندانی کوبایی بەدەست گرانی و هەڵاوسان وەزاڵە هاتوون و لە ئاسنەبوونی بەرق و خۆراک ناڕەزایەتیان دەربڕیەوە. شاری سانتیاگۆ 800 کیلومتر لە هاوانای پایتەختەوە دوورە و ڕۆژانە تەنیا 14 ساعت بەرقی هەیە. سەرۆک کۆماری کوبا ناڕزایەتی بەرینی خەڵکی لە چەند ئوستانیە وڵاتە پشتڕاست کردوێتەوە و ڕایگەیاندووە کە کوبا لەگەڵ گەورەترین قەیرانی ئابووری وزە بەرەوڕوو بۆتەوە و خەڵک تووشی کەم خۆراکی بوو. دوایین هەواڵمان سەبارەتە بە گیان لەدەستانی 8 ژن و منداڵ لە هێرشی پاکستان بۆ سەر ئەفغانستان. ڕۆژی دووشەممە 28 ڕەشەمە فڕۆکەکانی پاکستان ویلایەتەکانی پاکتیا و خۆستیان لە ئەفغانستان بردومان کردو لە ئەکامی ئەو هێرشانەدا 8 ژن و منداڵ گیانیان لەدەستا. وەزیری دەرەوەی تاڵبان ڕایگەیاند کاتژمێر 3 بەیانی دووشەممە فڕۆکەکانی پاکستان خانووی کەسانی مەدەنیان لە ویلایەتەکانی پاکتیا و خۆست کردوتە ئامانج و بوونەتە هۆی گیان لەدەستانی 8 ژن و منداڵ. زەبیحوڵڵا موجاهد هێرشەکانی پاکستانی بە پێشێلکردنی سەروەری خاکی ئەفغانستان ناوبرد و ڕایگەیاند کە هێزەکانی بنکەکانی ئەرتەشی پاکستانیان لەسەر سنوور کردوتە ئامانج و بەو هۆیەوە 4 سەربازی پاکستانی بریندار بوو. بەڵێ ئازیزان گەشتیاوڵەکانی سەرلەبانیتان پێشکەشکرا. فەرمونون بۆ بینینی درێژەی بەرنامەکانی تەلەڤیزیۆنی کۆم.